ئێمە لە بواری بلۆکی 15 ئیشەکەین. ئەمە بەرهەمەکەمان لە ناوخۆی کوردستانە سەرفەبێت و زایدن هاوردەی جنوبیەکەین. لە کارگەکەمانە 70 جۆر بلۆک بەرهەم دێنین کە دۆستی ژینگەیە، وەزنی سووکە، مواسەفاتێکی زۆر زۆر تایبەتمەندتری هەیە لەگەڵ مادەکانی ترا کە بەکاردێنن. ئەزلێکی زۆر باشی گەرما و سەرمایە نەبوونی شۆرە. ئەم بلۆکە بە هیچ شەوەیەک شۆرەی نییە. ئەمە ژوا ئەکات لە سایە هەفتای پرۆژەکانی هەرێمی کوردستان و خواروی عێراق. ئەم بەرهەمە ئێمە هەڵبژێرە. مەوە دەولەکەمان وڵاتی ئێرانەوە هاوردە دەکرێت. ئەمەش مجموعەیە گرگرفتمان هەیە کە ڕۆژان ڕوبڕوومان ئەمەت لەگەڵ حکومەتە کار ئاسانی مامۆکی لە مەسلەی گومرگ و زەرائی بوو ڕسوماتە. زائدن مشکلی کارەبامان هەیە کە بەڕاستی تا حەدێکی زۆر مەشاکیلی بۆ دروست کردوین کیلۆواتی کارەبا لەگەڵ خواروی عێراقا فرقێکی زۆرمان هەیە. کیلۆواتی بۆ نمونە لای ئێمە لە هەرێمی کوردستان بە 160 دینارمان حسابەکرێت، لە خواروی عێراق بە 60 دینار حسابەکرێت. سعرمان وەکو لە چاو بەرهەمەکانی کە بۆ بیناسازی بەکارێت ئەتوانم بڵێم تۆزە سعرمان هەرزانترە لە بەرهەمەکانی تر. توانی ومانە ڕکابرایەتیەکی دەرەوە بکەین ئەم بلۆکە لە دەرەوە هاوردە نەکرێت و لای خۆمان لە ناوخۆیە بەرهەمێکی باش و برەوێکی چاکمان پێداوە.